کوڕەکەم دەفتەرێکی بۆ سەرفەکەم 50 وەرەقەی بۆ سەرفەکەم بەڵام کچەکەم 5000 بۆ سەرف ناکەم. ئەمە عەدالەتیە؟ حاشا گەر عەدالەتی بێت. ڕاستە پیاوەکە دەبێ ئیشی خۆی بکا بەڵام پیاوەکە پێنج ملیۆنی بۆ سەرفەکە توش دوانی بۆ سەرفکە سیانی بۆ سەرفکە خۆ گوناح نییە با ئاڵتونێ زیاتر بکا با جلێ جوانتر بکا با ماڵێ جوانتر بۆ خۆی بکا خۆ پارەکەی تۆ تەئسیر لەو ناکا حاڵی ئەوان باشتر ئەکات ژیانی ئەوان خۆشتر ئەکات. با ئێمە لێبوردەیمان هەبێ با ئێمە بەو جۆرە بین کە کچەکانمان دڵخۆش کەین پشتیوان بەخوا هەرۆک و چۆن کوڕەکانمان دڵخۆشەکەین. یەکێتر لە خاڵەکان عەدالەتی لە نێوان منداڵدا لە مەسەلەی زەواج هاوسەرگیری العدل بین الأولاد في النکاح في الزواج عەدالەت بی لە نێوان منداڵەکانی خۆتدا چۆن کاتێک کە کچەکەت ئەو عورف و عادەتە بەداخەوە ئەو چاکە و پیاوەتیە لەناو ئێمەدا زۆر بە کەمی هەیە و نییە زۆر بە کەمی دەبینرێ هەرکو باسمان لە لەسەر قەولەکەی شێخ بن باز ڕەحمەتی خوای لێبێ هەوڵ بدە کاتێک کە مناڵەکەت شوو دەکا خۆشە باوکەکەی دایکەکەی یارمەتی بدەن و مەسروفی بکەن مەڵێ لەسەر زاوایە با لەسەر زاوا بێ بەس تۆش خۆشە یارمەتی بدەی تۆ کاتی خۆی پێت خۆش نەبوو باوکت شتە بۆ بکە ئەمیش بە هەمان شێوە کچەکەت پێی خۆشە ئەڵێ ئەمە ئاڵتونی باوکمە ئەمە ئاڵتونی دایکمە ئەم جلوبەرگە دایکم باوکم بۆمی کردووە زاوایە کە تۆ هەڵە بژاردەوە بە دڵتە بۆیە ئەم کچەی خۆتی ئەدەیتێ چ پێویست چ مشکلێکی تایە پارە تێ بڵێ ئەو دو ملیۆن کاکە گیان منیش دو ملیۆنی بۆ سەرفەکەم سێ ملیۆنی بۆ سەرفەکەم ناتوانی بیکەی بۆ کوڕەکەت بۆ غەسپە لەسەرت بیکەی ئەی بۆ کچەکەت بۆ ناکەی ئەوش مناڵی تۆ نییە لە خێزانی تۆ نییە بۆچی دینارێکی بۆ سەرف ناکەی ئەو کچە ئەمەنە دڵی خۆشە بێ کاتێک کە ئەبینێ باوکی یارمەتی داوە زاواکەش زیاتر ئەو ماڵی لا خۆشەویستە بێڵێ بەڕاستی باوکی پیاو بوو مەوقیفی نواند ئەو ماڵ و کەسوکارە دەڵێن ماڵ کەسوکاری زاوا ئەڵێن بەڕاستی ئەمە نمونەی باوکە بۆچی لەبەرەوە یارمەتی کچەکەی دا پێی خۆشە کچی خۆتە چەند ساڵ بەخێوت کردو ئێسش لە ماڵەکە دەرئەچێ و خواحافیزیەکە چۆن دڵت دێ بە دەستی بەتاڵەوە کچەکەت ئەنێری ئەڵقەیەک گوارەیەکی بۆ ناکەی ملوانکەیەکی بۆ ناکەی توانات هەیە شەش تاک بازنی بۆ ناکەی بۆی بکە بە ئیزنی خوا ئەمە عەدالەتیە ئەو کاتە کچەکە هەستەکە ئەڵێ باوکم لە نێوان من و براکانمان فەرق ناکە چۆن براکانمی خۆشەوێ ئێمەشی خۆشەوێ بە ئەمە زیندوو کچەکانمان یارمەتیان دەین مادەم زیندوین بە پێی حەدیسەی باسمان کرد نوعمانی کوڕی بەشیر ڕەزای خوا لێ بێ ئەوەی کە ئەیدەی بە مناڵەکەت بە کچەکەتی نادەی ئەوە زوڵم ئایکەی بۆ ئینشاءڵڵا با ئەوە زیندوو کەینەوە اتقوا الله واعدلوا بین اولادکم کە پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم تەقوای خوا بکەن لە نێوان مناڵەکانتان عەدالەت بن باشە مناڵ یعنی چی یعنی کوڕ و کچ ئەی عەدالەتی ئەوەیە کچ کوڕەکەم دەفتەرێکی بۆ سەرفەکەم 50 وەرەقەی بۆ سەرفەکەم بەڵام کچەکەم 5000 بۆ سەرف ناکەم ئەمە عەدالەتیە حاشا گەر عەدالەتی بێت ڕاستە پیاوەکە دەبێ ئیشی خۆی بکا بەڵام پیاوەکە پێنج ملیۆنی بۆ سەرفەکە توش دوانی بۆ سەرفکە سیانی بۆ سەرفکە خۆ گوناح نییە با ئاڵتونێ زیاتر بکا با جلێ جوانتر بکا با ماڵێ جوانتر بۆ خۆی بکا خۆ پارەکەی تۆ تەئسیر لەو ناکا حاڵی ئەوان باشتر ئەکات ژیانی ئەوان خۆشتر ئەکات با ئێمە لێبوردەیمان هەبێ با ئێمە بەو جۆرە بین کە کچەکانمان دڵخۆشکەین پشتیوان بەخوا هەرۆک و چۆن کوڕەکانمان دڵخۆشەکەین بەڵام بەداخەوە ئێمە وا ناکەین تۆ کاتێک کە یارمەتی کچەکەت ئەدەی ئاڵتونی بۆ ئەکەی مەسروفی بۆ ئەکەی لە کاتێک کە زەواج ئەکا و هاوسەرگیری ئەکا تۆ ئەیسەلمێنی بەو پارە بەخشینە ئەیسەلمێنی تۆ باوکێکی زۆر زۆر بە وەفا و دڵسۆزی باوکێکی زۆر زۆر میهرەبانی بۆ کچەکەی خۆت با بیسەلمێنین بە ئیزنی خوا هەر کەسێکمان لە ئاستی خۆمانەوە بڕیاری ئەوە بدەین نەمانزانیوە لەمەولا کچەکەمان شوو کرد ئێمەش یارمەتی بدەین زاوای فەقیر چوار دوو سێ ملیۆنی قەرز کرد داماوە هیچ پارەی نییە ئەی دەبا توش دوو ملیۆنی بۆ سەرف کە چواری بۆ سەرف کە نیوەی کوڕەکەتی بۆ سەرف کە بیسەلمێنە کە تۆ باشترین باوکی میهرەبانترین باوکی بۆ کچەکەت هەر کچەکەت بە کەڵکت یە سوێن بەخوا لە دنیا و لە قیامەتە هەزار کوڕ بەخێوکەی بەقەت پاداشتی دوو کچ خێر نییە کە بەخێوی کەی با لە خوا بترسین تەقوای خوا بکەین مناڵەکانمان پەروەردەکەین مناڵەکانمان دڵخۆش کەین بەدبەختیان نەکەین.